من سەحەتم تەواو تێکسوو بوو. بڵاوکردنەوەی ئەو دینە سەرفی کردووە و سەردانی چەندی وڵاتی کردووە لەگەڵ ماندی بوون. زۆر جوان عیلاجی کردم. ڕفیقی پێغەمبەر بی ئینشاءالله. بسم الله الرحمن الرحیم. سپاس بۆ خوای گەورە ئێستاوا قسە دەکەین. الحەمدولله مامۆستا ئیسماعیل کە سەردانی کردبووین بە نیشانەکانی ئیلتیهابی سیەکان و ماندووبوون و ئیرهاقێکی زۆر پێش 2 ڕۆژ. سپاس بۆ خوای گەورە ئەوڕۆ سەحەتی زۆر باشترە الحەمدولله. پێدەچێت ئەو ماوە زۆرەی کە الحەمدولله لە خزمەتی بڵاوکردنەوەی ئەو دینە سەرفی کردووە و سەردانی چەندی وڵاتی کردووە لەگەڵ ماندی بوون بووەتە هۆکارێک بۆ توشبوون بۆ ئیلتیهابی سیەکان. بەس الحەمدولله سپاس بۆ خوای گەورە دووبارە پاش دەستپێکردن بە عیلاجەکان خوای گەورە شیفای ئێستا زۆر باشترە. ئینشاءالله خوای گەورە هەر بۆمانی بهێڵێتەوە و بەردەوام بێ لەو کارە پیرۆز و بەرزەی کە دەکا. ئینشاءالله سەلامەت دەبێت. دکتۆر گیان من ڕێزم هەیە بۆ جەنابی دکتۆر گەیلان خوا پایەداری کە ئینشاءالله بۆ خاتی قورئان دکتۆرێکی گەنج دکتۆرێکی زیرەک ماشەڵای لێبێ زۆر دڵی خۆش کردین لە خەسەخانە جوانەکەی میهرەبانی بە میهرەبانی عیلاجێکی باشی کردین. سوپاسی خۆش دەکەم ئەم خەسەخانە هەیە کە الحەمدولله جێگەی دڵخۆشیە. من سەحەتم تەواو تێکسوو بوو بەڵام سوپاس بۆ خوا ئێستا زۆر باشم. داواکارم لە پەروەردگار وێنەی جەنابی دکتۆر دلێر دکتۆر گەیلان باقی دکتۆرەکان میهرەبانی هەر بە میهرەبانی بمێنێ و ئومێدەوارم ئەم خەسەخانەیە بەهی خۆتان بزانن خێرخوازەکان دەوڵەمەنەکان هەر کاتێک ئەم میهرەبانی پێویستی بە جیهازێ بوو گەورەترین خێری تیا ئەنجامەدرێ. ئێمە سوپاس بۆ خوای گەورە کە لەم ئەفریقایە خەڵکانێکی زۆر موسڵمان بوون و لە هیندستان لە شوێنەکانی کە گەڕامین هاتوین چوین. سوپاس بۆ خوای گەورە لە ئیسپانیا ئەمان و بوونانە سوپاس بۆ خوا لێرە زۆر بە ئاسانی چارەسەر بوو و ئومێدەوارم میهرەبانی هەر بە میهرەبانی و بە گەورەی بمێنێتەوە. سوپاسی سەرجەم ستافەکەی خەسەخانەی میهرەبانی یەکەم بە تایبەتی ئەم دکتۆرە عەزیزە زۆر جوان عیلاجی کردم. ڕفیقی پێغەمبەر بی ئینشاءالله. میهرەبانی دڵسۆزی و لێزانی